سڵاوتان لێبێت خۆم بە خۆشحاڵ و کامەران دەزانم هاتمەوە خزمەتتان بۆ پێشکەش کردنی بەرنامەیەکی دیکەی مایکی پەیام هاتوومەتە قەزای پێنجوێن لە دانیشتوانی شارەکە لە کاسبکارانی شارەکە لە پیشەوەرانی شارەکە دەپرسم بەراورد بەو داهاتەی کە خاڵە سنووریەکان و ناوچە گەشتیارەکان بۆ حکومەتەیەتی ئایا خزمەتی ئێوە کراوە و لە ڕووی هەلی کارەوە چۆنە شارەکە لە ڕووی ئاوەوە لە ڕووی خزمەتگوزاریەکانەوە لە ڕووی ڕێگاوبانەوە دەمەوێت بزانم تا چەند خزمەتی ئەم قەزایە کراوە کە قەزایەکی دڵڕفێن، سەرنجڕاکێش، کاریگەر، تایبەت و لە هەمان کاتیشدا لە وەرزی زستاندا بەهۆی بارینی بەفرێکی زۆر و سەرما و ساردی ناوچەکە پێویستیەکی زۆر بە نەوتی سپیە بێ بۆ سووتاندن بزانم لە زستاندانیشا دۆخیان چۆنە نەوتیان تا چەند پێ ئەدرێ و ئەگەر نەوتیان پێ نەدرێ بەدیلی نەوت لای ئەوان چییە و لە ڕووی کارەباکەشەوە چۆنن کە بەهۆی ئەوەی کارەبای قەزاکە 24 کاتژمێرییە، هەندێک کات گرفتی بۆ دروست دەبێت چەند سەعاتێک ئەکوژێتەوە، بەدیل نییە، مۆلیدە نییە، کارەبای دیکە نییە، لە جێگرەوەیە گرفتی سەرەکی بۆ کاسبکاران دروستە بێ. ئەم پرسە و چەندین پرسی دیکە لە چوارچێوەی خزمەتگوزارییەکان ئاڕاستەی دانیشتوانی شارەکە دەکەم و بزانم وەڵامی ئەوان چییە لەگەڵماندا بن. کورە ئاو نییە کورە کۆڵانەکان قیرتاو نییە جا ئیتر چیتر هیچ بەخوا هیچ شتێکی نییە. بە ڕێگا و بان و بە ناو شارەکەی و بە ناو ماڵەکان و بە هەموو شتەکانی پەراوێز خراوە. پێویستی بە ڕێگە و بانە بە جادەیە بە هەموو شتێکە جار پێویستی بە ئەوەی کە تۆ بڵێن لەم سەر عەرزا پێویستی پێیەتی. ڕێگاوبانی هەر نییە کامە ڕێگاوبانە بەقوربان. پێنجوێن لە ڕووی ئیشکردنەوە الحمدللە سوپاس بۆ خوای گەورە بەشی خۆی ئیشی تایە بە بۆنێم زەرعاتەوە بە بۆنێم دوو مەرجەوە دوو مەرجی مەرجێکمان نێودەوڵەتی و مەرجێکمان لاوەکیە و بە بەرچاو شوێنەکانی ترەوە بەرچاوی سەی سایەق و هەڵەبجە و دەربەنی خان و ئەمانە پێنجوێن زیاتری ئیشتیایە. ئێستا ئەبینین کاتێک کە ئێمە هاتین لە سلێمانیەوە تا مسافەیەک دوو ساید دوای ئەوەی تر ڕێگاکە بێ بە یەک ساید لە ڕێگای پێنجوێن تا چەند گرنگە ئاوڕ بدرێتەوە لە ڕێگای پێنجوێن بە تایبەتی هەم ناوچەی گەشتیاری وەکو وتمان هەم ناوچێکی بازرگانیە بەردەوام ئۆتۆمبیلی بازرگانی بەو ڕێگا چۆکە هەر بۆ ڕێگای خۆشیان بێ حەق نییە چاک بکرێت. بەڵێ وەڵا زۆر گرنگە بە بۆنەی ئەوەی کە ئەم دوو مەرجەی لەسەرە ئەم تەنکەرانی لەسەرە ئەمجا زۆربەی زۆری فەلاحەکانمان لە ڕێی پێنجوێن بۆ سلێمانی ئەمجا ڕێش ئەو نەخۆشە هەتا وەکو نێ ئەگەیتە جادە تازەکەی سەی سایەق بۆ سلێمانی ئەگینا لەمە دووە ئەبێت زۆر حەزەرکەیت زۆربەی حادیسەی تایە زۆربەی هەموو حادیسەکان زۆربەی زۆری لە یەکسایی دەکەوە ڕۆیە. باسی کارەباکەش ئەکرێ ئەڵێ هەنێ جار کارەباکەش ئەبڕن تەنانەت هەنێ جار کەم ئەکرێتەوە هەنێ جار ئەوەتا خۆپیشاندانی تێکەوێت لەگەڵ کارەباکە بەینتان چۆن؟ کارەباکە تاوتاوە ئەگەر کێشەی بۆ دروست نەبێ یان جاری وایە لە شوێنێکا کێشەیەکی قورس بێ عامی پێنجوێن هەمووی ئەبڕێ هەر ئێران یان ڕیزەی ئێمە نییە بەڵام یەکسەر گرفتی سەرەکیتان بۆ دروست بێت چونکە ئێوە مۆلیدەتان نییە و کارەبای بەدیلتان نییە ڕاستەکەی مۆلیدەمان نییە لەبەرئەوەی کە بەتەمام پێوەری زیرەک بەسن قبوڵمان نەکرد ئێستا کارەباکە کە 24 ساعتیە ببڕێ دیتر لەم کاتەیە گەرمە عنی چی شتێک بە گرنگە زانی بۆ پێنجوێن بکرێ وەکو پڕۆژە سا هەندێک شوێنم بینی بە تایبەتی کە لە ناوچە گەشتیارەکان کەچی بۆین یەکساییدا هەندێکی یعنی سەوزایەکی ئەوتۆی نییە کەمێ بێ خزمەتگوزاری پێوە بینیت. بە دەرەجە یەک ڕێگای گۆڵێ کەیت. جادە و بانەکانمان بە دەرەجە یەک یعنی تەواو وێران بوون ئەویش بە بۆنەی ئەم دوو مەرجەوەم فەلاحانە ئەویش شەش مانگە کە ئەم زەختە زۆرەی لەسەرە ئەگینا زۆربەی دەیاتەکانمان قیر نییە. ئێستا تۆ بچی بۆ گۆڵێ ئەبێ بە جادەیەکی خۆڵا بڕۆی مەسافەیەکی زۆر. ئەوە بەرەخوا ها گشتی هەر خۆڵە ئەو جادەی بۆ سەیران بەنە قەسەم بەخوای تر بنیامی حەتیا دەرناچێ وە هەقیقەتی بی وەڵی خواوەکێڵی جا ئەوە چۆن ئەو مەرزە لە سەریەتی ئەشیا حەفۆنی ئەو جادی چاک کردایە هە زۆر خراپە بەخوا نازانم چووتە یا نەچووتە چوومەڵا ئەبینم خۆڵە و وینە ئیتر ئاوا تۆ جگە لە ماسیرە و لا ئیتر هەر هەر بە کەڵک نایەت خوا کامە حدیر بە کەڵک هەر بە کەڵک نایە ئەشەدو بیلا دێ خوا هەڵ ناگری وەڵا ئەشەدو بیلا خوا هەموو شتێک ئەمە باشماخا بەسەریەوە سێران ها بەسەریەوە وەڵی پیا ناگاو نەوەڵا. خۆی ئێرە ناوچەیەکی داهاتیە بۆ حکومەت دەبوو زیاتر ئاوڕیشی لێ باتەوە. وەڵا هەموو شتێک یاوە بشکر تەماتە ئەوە کەشاوەرزی زۆر چاک وەڵی نەوەڵا هەر پیا ڕاناگا ئەوەی تە حەقیقەتی وی بجا بۆچی. چی شتێک گرنگە ئەمە جگە لە ڕێگاوبان بۆ پێنجوێن بکرێ؟ مەسەلەن زستانان ئێوە پێویستان بە چەندێنە نەوتێ بۆ ئەوەی خۆتانی پێ گەرم کەنەوە چەند وەرەگرن چی بەکارێنن بۆ ئەوەی هەیەتی هەیەتی دوو بەرمیل بەرمیلێ نەوتە قەسەمە خوا خۆ بەریە مریل بەریەر بۆ چیەوەی ئەخوا خۆ ئەگەر سارد بێ وەڵا کاورا چوار پێنج بەرمیل نەوتیەوێ ئەر کارەباکە نەبڕیە باشترە فەقە ئەگەر بڕی وەڵایتە قڕەچێ بەسەر و عالەمەوە حەج کشیان نیە یانی یا کارەباکە و دارسووتانەکە سوودی هەیە نەوتەکە نییە. ئەرەوەڵا وەڵا گەر کارەباکە بێ باشترە کاک. ئەگەر نەبێ ناچارن دار و شت ببڕنەوە. بژی دار بۆڕی دەرەوەڵا وەبێ خۆ دارەکان ببڕین وەڵا داریش گوناحە بیبڕین. یعنی شارێک کە ئەم بۆتە سەرچاوەی خێر و بێر بۆ حکومەت کەچی حکومەت ئاوڕی لێ نایەتەوە. نەوەڵا ئەی چی و ئاوڕی لێ بدایەتەوە ئاو خۆی خۆی تر ئەو جادەوبانەکەی خۆی مەعلوم. نەوەڵا برا ڕێگا هەر ئاوا بووە کە بیبینی ناشکرێ هەتا هەتایە ناکرێ. بۆ ئەونە بێ ئەمەلی؟ بەخوا ناکرێ برا کاکە گیرفانەکان پڕ نابن ئیتر لێوتنی نابێ هەتا گیرفان وێزابێ ئەیتە ڕێگاوبان چۆن نەکرێ ناوەڵا لە زستانانیشا معاناتان زۆرە کە نەوتەکە وەک پێویست نییە و کارەباکە جارجارە بڕێ و بەخوا نییە کارەباش ئەوە ماوەیەکە باشە تۆزێ ئەجنا لەوە پێش ڕۆژ بوو چوار سەعات سێ سەعات بەخوا وەخت بوو پێنج سەعات ئەبڕا نەرەوەڵا. کە ئێوە بە تایبەتی کارەباکەتان بە حساب چوار سەعاتی ئەگەر یەک سەعاتیش ببڕێ بەدیلتان نییە ئیتر ئیشە وەسێت. نا وەڵا نە مۆلیدە هەیە نە هیچ شتێک هەیە هیچ شتێ نییە ئەبێ ئاوا بۆ خۆت دانیشی تا کارەبایەت. ناوچە گەشتیاریەکانیش مەسەلەن بە نمونە گۆڵێ چەندین ناوچەی تر هەیە مەسەلەن مەرزی سەیران بەندیشتان هەیە ڕێگاوبانەکەی خۆڵە. کورە هەمووی ئەرە وەڵا ئیتر ئەم جادە ئاوا ئەڕوات تا گۆخڵان باشە. ئیتر لەولا تەواو. لەولا ئیتر تەواو ئەرە وەڵا ئیتر ما باقیەکەی هەمووی خۆڵە. هەمووی خۆڵە و هەمووی تاسەیە و هەمووی نازانم بڵێم چی. ئەم بێ خزمەتگوزاریە لە کاتێکایە ئەم پێنجوێنە بۆتە سەبەتەی خۆراکی هەموو ئێراق هەرچی بەرهەمی ناوخۆییە خوانی بڕێ لە پێنجوێنەوە ئەڕوا. ئەرێ وەڵا هەموو ڕۆژێ برا بە یان بە چی پێڵێن بە مێکزەمینی پارەکەی بەنە خوارد. بە مێکزەمینی پارەی سنوورەکانە بن. قەسەم بەخوا بەڵام خۆ کاکە بۆ میلەت نییە ئەوە. کە دەن لەو تاس و چاڵ و چۆڵی پارەکانیان ناکەوێتە خوارەوە. وەڵاهی نازانم. لەوە چێ باش لەوە چێ باش بیپێچنەوە. نایەڵن بابە نایەڵن نەوەڵا. دەست خۆش بێ یاڕەبی. کا حاجی چی پێویستە بۆ پێنجوێن بکرێ؟ چی پێنجوێن ئێمە شتی بۆ کراوە بڵێ نەکراوە حەتیش نەکراوە کراوە بەس وەک جاد و جادە و بان و شت هیچی وان نییە سام جادە بۆ سێ ساقەوە یەکسای دە ناوێری بڕێ خۆ نە پیان هاتوون ئەو هەر جادەی لێ نییە ئاوا بەرەو تا دەری گۆخڵان باشە ئێستا ئێمە ماڵمان لە چەمی شلێرە لەسەرەوە وەڵا جادەمان هەیە خوا وەکی لەگە دوو کەڕە سیارە بەرە بۆ تێ بێت و ئەبێ ئێسکرا بیکەی یعنی هەر جادەی لێ نییە ئەو هەموو دێیە لەسەرە نە چەوڕێژێکی بۆ کراوە نە هەر هینەی شۆفڵێکیان لێ نایەوە حیشتێکیان من نەکراوە ئەمە چەند ساڵاڵێن قیریەکەن چەوەکەش هەر نییە ئێتر وەگەوە حیشێک بە بۆ نەکراوێمە و ینی پێنجۆن ئەو پەڕی مەرزی لەسەرە ئەو پەڕی مەرزی لە پێنجۆنایە بڵێ مەگەر لە برایم خەلیل و لەو شوێنانە هەبێت ئێستا نەکراوە. ئێستا ئێوە بە هاوینەکەی دوور بێ شاخەکانتان ئاگر ئەگرێ هیچ نییە بیکوژێننەوە و زستانانیش بەفرێکی زۆرە بارێ دوو ئامێری پێشکەوتوو نییە کە با بڵێن ئەو بەفرە ڕابماڵێ تەنانەت زستانانیش ئاستەنگی زۆرتان بۆ دروست ئەبێ. بەخوا بەس ئێستا بۆ بۆنەوە بەفر کەمە بارێ ئەنا وەک دوو بار یا وەک 92 وەڵا بوایتر برا لە ماڵەوە نەهاتینایە دەرەوە خۆ ئەو شتانە نییە ئەمجا وەک نەوەد ساڵی وا دوو بەرمیل بەرمیلە نەوتێن بێ ئەمە بەرمیلە نەوت ئەبێ ئێمە چی لێ بکەین ئەمجا خۆ داریشە ناڵن سەر دارە وشی لەم ساڵ ناڵن بێنن هەتە حشتێ ناڵن و هەتە وەکو ئەوەی بەرەو بووم من خۆم فەلاح بووم پێشەوە فەلاح من فەلاح بووم ئەو پێنج پەڵە هەر شووتیم بۆ بەڵام کردووە مشتەحەر نەبوو پیکا بێ شووتی ملۆ سلێمانی ئەمە بە 105 بە 100 هەزار بە 110 بۆیان بار کردووم ئەتی وازم لەوەی تریشی هانیوە ئەدی مەنتیقەی پێنجوێنی بە تایبەت شتێک لەوانە زۆر زۆر هینا شتێکی بۆ نەکراوە گۆڵی شتی بۆ کراوە جا دەبارە ئەمە ناو بازاڕمان باشە نا بەرەو سێسایەک بڕۆ کاکە ئێستا ئەو پەڕی بڵێ لە جەپە ئاوا بڕۆ بەرەو تا گۆخڵان باشە تاوە خێر کراوە سێرامەر هەر جادەی نماوە ئێستا لە مەنتیقە ئەوەی واسیتەی نەبێسە من ماڵمان لە خۆخەڵاڵە لە چەمی شتێر ئەم هاوینە لێرە هاتوم سەوەڵم بردو بۆیە کارەبام نییە هیچ شتێکم نییە دەی کاکە من تەلمۆدێ سەوەڵ بەرم بۆیە خۆ تای بۆ مێو نیوەیە توێتەوە ئەبێ چی بم بە ماڵم مناڵ لەبەر ماڵ و مناڵم میسج وا لەوێ قەزەم بخوا ئەگەر شتۆ دینەمۆ دا ئەگە تێنم بەس خۆ بەزینەوە گرانە بۆم ناکڕی. پێنجوێن شارێکی ئاوەدانە، پێنجوێن سوپاس بۆ خوا خەڵکێکی باشی تیایە، بەپێی هەڵکەوتەی جوگرافیای ناوچەکەی لەمە دوای ئێمە پێویستیمان زیاتر بە خزمەتگوزاری سووتەمەنییە. ناتوانین دارستانەکان بەکار بێنین، دارستانەکانیش ئەمساڵەکە تووشی زەرەرێکی زۆر بوون زۆربەیان سووتاون. بەڵام حکومەتی هەرێم پێویستە نەوت زیاتر بۆ پێنجوێن دابین بکا، هەر ماڵێ لانی کەم چوار بەرمیل تا پێنج بەرمیلی پێویستە. ئەی خۆتان چەندێ وەرەگرن کە وەرەتان پێویستە ساڵانی پێشوو چەندتان وەرگرت؟ ساڵانە بەرمیلێک وەرەگیرێت بەرمیلێک وەرەگیرێت پار دوو بەرمیل وەرگیراوە بەڵام ساڵانە هەر بەرمیلێک بووە. ئێستا پێنجوێن خاوەنی ئەم دۆخە تایبەتەیە بەڕاستی ئامێری پێویستیش نییە بۆ ڕاماڵینی بەفر یانی هەر ڕۆژێ بەفر تۆزە زۆر بارەی تر بەشێک لە کۆڵانەکان هەر قەتع بێ یانی هەر ناتوان هات چۆ بکەن حەق نییە بەڕاستی بەشی بەرگری شارستانی و بەشی شارەوانی لێرە ئۆتۆمبیل و ئامێری تایبەتی هەبێ. پێویستە پێویستە زیاتر ئاوڕ لەو دوو بەشە بدرێتەوە بۆ خزمەتکردنی هاوڵاتیان و بە حوکمی ئەوەی کە ناوچەکەشمان ناوچەیەکی سنوورییە و مەرجی لەسەرە پێویستی زیاتر بە خزمەتە لە ڕێگەی لە ڕووی ڕێگەوبان لە ڕووی کارەباکەمان کارەباکەشمان تا ئێستا تا حەدێک باشە بەڵام ئەگەر بکرێت بەم کارەبا 24 سەعاتیە زیرەکە لەواچێت تووشی زەرەر ببین. مەسەلەی ڕێگاوبانی گرفتێکی ترە بەتایبەتی ناوچە گەشتیارەکان و هی ڕێگای سێ سایەق بۆ سلێمانی بۆ پێنجوێنیش کە لە دوو سایدەکە بێ بە یەک ساید خۆزانی دۆخێکی گەورەترین کێشە لێرە کە دروستە بێت تەنکەر دروستێکە تەنکەر و بارهەڵگرە گەورەکان لەبەرەوەی جادەکە یەک سایدە تا سێ سایەق بە حوکمی ئەو یەک سایدە تووشی زەرەر ئەبین هەموو کاتێک سارە وەرەگەڕێ جادە قەتع بێ هاوڵاتیان تووشی زەرەر ئەبن. کەواتە ڕێگاوبانەکە و ئەی هەلی کار چۆنە هەندێکیش ئەڵێن باسی بێ ئاویەکەن لە ڕووی ئاوە پێنجۆر چۆنە؟ لە ڕووی ئاوە ئێمە زیاتر خەڵک بیر بەکارەهێنێت زۆربەی ماڵەکان بیریان هەیە نا بیری حکومی تۆڕی ئاومان باش نییە بەڕاستی تۆڕی ئاویشتان باش نەوەڵا باش نییە. باشە ئەگونجێ قەزایەکی دەوڵەمەند و قەزایەکی گەشتیاری و سنووری و گومرگی ئاوا بەو شێوە بێ دۆخەکەی؟ ئیتر پێویستەوە بەرپرسان ئاوڕ لەو کەرتانە بدەنەوە بێنە ناو خەڵک و لە گوزەرانی خەڵک بپرسنەوە بزان خەڵک چی پێویستە بۆی بکرێ. پێنجوێن وەڵایی پێنجوێن پێویستی بە جادە و بانەکانە نا پێویستی شکور کارەبامان باشە حەمد و سەنا بۆ خوا ڕێگاوبانەکان کوێ مەسەلەن زۆر مەبەستانە کە بکرێت و ئاوڕی ئەمە ئەگە بەرەو سلێمانی وەڕی خۆی زانێ پێنجوێن تازە عەلوەی تازەی بۆ کراوە تۆ ئەگە بکرێ بە دووساید ئەوە زۆر زۆر باشە ئەمە بەرەو گەرم کۆڕی ئەسێ خۆت بڕۆ زان ناڕەحەتیەکە ئەوە هۆکارەکەیەتی نا هیچ شکۆ حەمد و سەنا بۆ خوا پێنجوێن شارێکی هێمنە شارێکی خۆشە لە ڕێی هەموو شتێک و باشە پێنجوێن. ئەوترێ لە وەرزی زستانیشا نەوتەکە وەک پێویست دابەش ناکرێ ناچارین یان دار ببڕینەوە. ئەوەیان دەردی کە ئەوە حکومەت خۆی ئەزانێ ئەزانێ ئەگە چەنە نەوت بۆ پێنجوێن باشە. ماڵێکی ئاسایی چەندێکی پێویستە لە زستانان؟ من پارەکە چوار بەرمیل ئەگە ماڵێکی ئاسایی چوار بەرمیلم سووتاندووە بێجگە کارەباکە. ئەی چەندێکی حکومەت بووە ئەمە ئەم بەرمیلانە؟ دوو بەرمیلی حکومەت بووە دوان خۆم کڕیومە. ئەگەر ئەوە نەکەی ناچاری دار ببڕیتەوە. ئەبێ دار ببڕیتەوە زۆبای دار دانێی بەڵێ. خەڵک کێ ناچار بێ ئەوە بکات؟ قابیلە ئەیسێ هەیە شکور هەیەتی ئەوەش یەگە نەبێ مەجبورە بە مەجبوری ئەگەر دار ببڕێ ئەگەر دار نەبڕێ چی خۆ خۆی ڕەق ناکاتەوە بێ هیچ. واتا بەدیل نییە ئیتر نە وەڵا هیچ تێ نییە ئەگەر کارەباکە بێ ئەویش کارەباکەش ناوێری سێم بووە بۆم هینی زیرەکە کارەبای زیرەکە بەرە بەخوا ناوێری هیچ تی هەڵگەی. ڕۆژەی ڕووناکیەکەی یان ئێشتا ڕووناکی نات بەس بەخوا هەموو شارەکان بۆی کراوە. ئەوەش خەمێکی ترە. ئەی چۆن خەم نییە ئارا وەڵا ئەو پەڕی خەمێکی ترە و ناڕەحەتیە لەسەر پێنجوێنیش ئەگە بەس ئیشەڵا ناکرێت. ڕێگای سەیرانبەنیش هەر خراپە کە ڕێگەی سەیرانبەن بینێکە پردێکی لێ بوو دوو ساڵە ئاوڕیان بەس باشە بینێکە ئەو پردیان بەوان چاکە نێرە ئەرە شەوبیلا ئەمنە ناڕەحەتە تا خواڵێ بەسە ئیسێ بەرەو باشماخۆ بڕۆ بەرەو سەیرامەن و بڕۆ دیتە عەلوەش کراوەتۆ هەزۆ ناڕەحەتی کردوین. پێنجوێن سەبەتەی خۆراکی هەموو عێراقە یعنی وانە دڵی کوردستانە ئەگەوتە دڵی کوردستان پێنجوێن ئەنا بەخوا حەمد و سەنا بەخوا لە بەسراوە تاوەکنێ کام شاری هینە بەقی پێنجوێن ئارام و خۆش نییە حەمد و سەنای خوایەوێ وەکو بەرهەمیش بڵێ شارەکان نێرن حەق نییە ئەم شارە زیاتر خزمەت بکرێت لەبەرەوەی ڕێی کشتوکاڵ و ئەوە ڕقەمیەکە لە ڕێی بڵین بەربووی مریشک و پەلەوەر و شتەکان و لە هەموو شارێک زۆرتری وادی حەمد و سەنا بۆ خوا پێنجوێن. حەق نییە زیاتر خزمەت بکرێت. بەرەوە جا پێنجوێن ئەوەی بۆ کرا جا چی ئەویست هیچ شتێکی تیا نییە بزە یەک باخی باشی واتە پێنجوێن ئێمە بەس ئەو باخی باخی لازۆیە واتە ئەش هیچ نییە ینی بگرە هیچ هیچێکی وان نییە ئەمە بین ئەم یانە کردووە لێرە باخێ بوو نزیکە پێنج شەش ساڵە هیچ. ڕێ جادە تازەکە هەمووی وێرانە ڕێی دێکان هەمی وێرانە ناو کۆڵانەکان کورە ئاو نییە کورە کۆڵانەکان قیرتاو نییە جا ئیتر چیتر هیچ بەخوا هیچ شتێکی نییە لەسەر ئەم دوو مەرزە دوو مەرزی گەورەی لەسرە ئەو هەموو داهاتەکەی خوازانەی خۆیان بۆ کوێ بن ئێستا یەکێ لە هاوڵاتیەکان قسەی بۆ کردم وتی کوڕیشم هەیە و کوڕەزاشم هەیە خوا نەیبڕێ بەخوا هەمووی بێ ئیشە وتم لە کوڕ و کوڕەزا نییە هەمی بێ ئیشە تۆ چاو لەوە مەکە. پێنجوێن ئینە ئینا زۆربەی زۆری هەر بێ ئیش بێ ئیشە ئەرە وەڵا. واتە ئەم گرفتە پێنجوێنیشی گرتووەتەوە ئەوە نییە بڵێی ناوچەیەکی سنووری و گەشتیاریەوە ئیتر دۆخەکەی باشە. چاوەکەم نەوەڵا هەمووی گرتووەتەوە ئەرە وەڵا. چی شتێک گرنگە بۆ پێنجوێن بکرێت لە ئێستا ئەولەویەتە؟ ئەولەویەت ئا ئەو جادەیە چاکرێ هەتاوەکو ئەو جادەی ئەگاتۆ لە سەیسایەق ناو کۆڵانەکان هەر هەمووی هەر هەمی پێویستی بە چاکردنە ئاوی نییە کۆڵانەکان ئیتر نازانم دێکان ئەوە هەر باسی مەکە ئەرەوەڵا. تەنانەت بەشێکی زۆری ناوچە شاخاویەکانیش مین ڕێژکراو مینی سەردەمی ڕژێمی بەعس تیا حەق نییە ئەوانیش هەڵبگیرێنەوە خۆ ئیتر. بە تەئکید بەس بیریان بەلای ئەوە نییە جارێکە. چونکە بەشێک بەداخەوە بەشێک لە خەڵک کەمەندام بوو. تا هەر بەرامبەرمان ئاگرەکە بەر بۆ چەنەها بینی ئاگرەکە مینەکان تەقیوەتەوە ئاوەتا لەو بەرۆ سەیری کامێرەکەتان ڕۆ تەسویر ئەرەوە ئەم ناوە هەر پشتی ماڵەکان هەمی ئەلغام ئەرە وەڵا. خاوەنی هەموو شتێکە پێنجوێن. ئەبێ چی بۆ بکرێ؟ وەڵا ئەبێ ئیشی چاکی بۆ بکرێ هەوڵی بۆ بگرێ زیاتر زیاد بکرێ بۆ پێنجوێن. معاوەنەی بۆ بکرێ. زستانەکەتان سەختە لەگەڵ بێ نەوتیە؟ ئەرە وەڵا لەخوا بەزیا بێ سەختە. لەخوا بەزیا بێ بێ نەوتی ژین. ئەی برا گیان بۆ یعنی چەنێ وەرەگرن پێویستان بە چەنێکە خۆ پێویستی بە چەنە زستانان؟ خوا دەنکم وەرنەگرتووە. دەنکم وەرنەگرتووە؟ نەبەخوا. ئەوە بۆ؟ وەڵا ئەی 20 لیتر 50 لیتر چییە 100 لیتر چییە 90 لیتر چییە؟ یعنی بەش ناکا ئەوە. ئەی بەشەکە بەرمیلێ بەرمیلێ بەشی سێ مانگ جوتانێکە هەر بە تۆرە خۆشکی گەنجیت ئەقڵ هەیە باشە ئێستا خەڵکێکی پێنجوێنی نەبێ گەرمیانی بێ لەوە چێ بەرمیلێکی بەسوێ دوانی بەس بێ بەڵام پێنجوێن چەندێوێ بەخوا پێنجوێن زۆری وێ زۆری وێ ئەرە بۆ خوا بەلاری کەمە وەڵی سێ بەرمیل بە حاڵ بەشی کات سێ بەرمیل ئەویش بە ڕەزیلی وەکۆڵێ ئەرە بە قورعان ئیسە من خۆم سێ بتڵی گەورەمە بتڵ گەورەکان 50 لیتری شتێکی وایە ئایکەوە نەبەردن تێ بتڵ لەو غازانە پڕەکەمەوە لێمە برێتەوە هەم دووبارە دوانی تر پڕەکەمە تا بەهار. کا حاجی ئێستا ئەوەی کە هەیە مەسلەی هەلی کارە تا چەند هەلی کار ڕەخساوە بۆ گەنجان بۆ چین و توێژەکان بەهۆی ئەم مەرزانەوە؟ بەو خوا گوێ بگرە جارێ ئەوە بۆ باسی گەنجی کرد ئەوەی لوتفەی گەنجی قەزای پێنجوێنە هەمی مستەقبلی سوتاوە. باشە بۆ؟ لەبەرئەوە کە پارە نییە معاشەکە ناوەن نە پارەن نە معاشن بە هەمی مستەقبلی دا نە سولفە زەواجن گشتی بە کچ و بە کوڕ و هەمی مستەقبل سوتاو بووە کوڕەکان ژیان بۆ نایە ئارە بەخوا نە بەخوا بۆی نایتە من خۆم هەمە پارە نییە زەواجە وێرا ئەوتای تێ نایەن علی بێڵێ زەواج تا داواکاریەکەش زۆر بووە ئاڵتونەکەش گران بووە و هەر گران بە خۆ دەزانی ئەوە پارەکەش نییە و ئەوە نییە لەم هیچیان نییە هیچیان نییە ئەرێش ویلاوە خۆت گەنجی ئەوە گەنجە ئەوە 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 ڕۆی بە تۆزێ تۆزێ تەمەنی کردەوە یان قەینا وەڵا تەمەنی تۆزێ کردووە ئەنا گەنج مستەقبەلی سووتاوە جا خۆ ئیسا ئێوە کە ئەم مەرزانەتان هەیە بۆیە مستەقبەلی گەنجەکانی ئێوە زۆر باش وایە قەیناکە لە گەنجەکان چیە با دووسەی دە مەرزا دامەزرا وا سێسەی دامەزرا خۆ بەخوا دانەمەزراوە بەخوا ئەوەی ڤەی گەنج بێ لە هیچ دایرەکە دانەمەزراوە ئەویش هەزار واستەوە ملاو لایەوێ وا بە واتیدەکەی دانەمەزراوە ئیتر من خۆم هەمە خۆم توانێ برێ چوار پێنج کوڕم هەیە شەش حەوت کوڕە زام هەیە خوانیان بڕێ بێ ئیشن بێ ئیشن بەخوا تەماتەکەن نەم دەشتای عەردەکەی تو هایکە لە عەردی وایکە لە عەردی وایکە بە ئیجار باشە ئەو کەین ئاویش نییە بێ ئاویش نەدان شارەکەی من بێ ئاوە مەخوا ماڵەکەی جوێن بێ ئاوە ئەرە بەخوا بەخوا ماڵەکەی خۆشم ئاوی تیانی لە لە ماڵی خەڵکو ئاو ڕاکێشم لە ماڵی خەڵکو ئاو ڕاکێشم بە شەرتێکی دوو شەهیدم هەیە دوو شەهیدم هەیە دوو شەهیدی خۆم دوو ئامۆزام سێ خاڵۆزام چوار پوردام پوردادام تقریبا نۆیە یانزە نەفەر شەهیدم هەیە داواکارێکیشیان نییەکەی حاکمەکە پشت دەکا بەولاوە ڕوون تێناکە کاکە بۆ داواکارێک مردێت قسەی لەگەڵاکەم وەڵاهی خاڵۆ گیان کارەبامان تا ئیسێ سوپاس بۆ خوای گەورە باشە. هەندێک جار ئەبڕێت هەندێک جار سێ چوار سەعات ئەبڕێت گرفتان بۆ دروست ئەبێت لەو کاتانە چی ئەکەن؟ وەڵاهی گرفت دروست ئەبێ ئەرە وەڵا ئەبێ مۆلیدە بەکار بێنی و بەڕاستی ناڕەحەتە لەبەرئەوەی هەفتەیەکە باشە تەقریبەن بەڵام ئیتر قوربان کاتی پێشتر چۆن و پێش ئەم هەفتە چۆن بوو؟ وەڵاهی پشڕ پشڕ ئەبڕا ئەوەی سێ قەرارە ئەو کارەبا 24 ساعتێکە گەشوەتە عەربەت بە سابی ئەوە کە و ئەوەی من بیستومە ئەڵێ نەگاتە ئێرەش ئەگەر ئێمە ئەو حاڵەتە گاتە ئێرە بەڕاستی بۆ پێنجوێن خەڵکی پێنجوێن قورسە لەبەرەوەی خەڵ داهاتی کەمە پارە زۆریە تۆ. لە ڕووی ڕێگاوبانەوە گلەیی زۆر ئەکرێت، ڕێگاوبانەکانی پێنجوێن چۆنە بەتایبەتی دەرەوە، ڕێگاکانی دەرەوە؟ وەڵاهی قوربان ناخۆشە خزمەگوزاری پرۆژە بە عام وەسا خەڵک بێکارە ئەوەی سێ تۆزێ سوپاس بۆ خوای گەورە ئەم دەش و دەرەیە خەڵک مەشغوڵە پێوەی کرێکاری ئێرانی و عەرەبیەت ئەم یەک دوو مانگە باشە بەس تر دوایی بەخوا بێ ئەو بازارە بە عام کزە بێ هیچ داهاتی نییە. لە وەرزی زستانیشدا نەوتی سپی زۆر پێویستە بۆ ئێوە گەر ماڵێک لە منتیقە گەرمیانیەکان پێویستی بە بەرمیلێک بێ لۆچی پێویستان بە سێ چواریش بێ چەند وەرەگرن و ئەی ئەگەر وەریشی ناگرن ئەبێ بیکڕن وەڵاهی قوربان گیان وەکو بەکڕینەوە بە 150 هزارە حالێن ئیسێ بەڵام ئیتر پێنجوێن مەتیقەیەکی کوێسانە و خۆ دەزانی ساردە ماڵ هەیە باوەڕ بێ بە سێ بەرمیل چوار بەرمیل دەرناچێ وە سوپاس بۆخوا کارەباکە نەبێ ئیدارە ناکەی بەڵام ئیتر ساڵی وایشە سەختە بەخوا برا بە پێنج بەرمیل بە پێنج بەرمیل دەرناچی ئیتر هەیشە بەخوا کەم دەرامەتە دەرەقەتی سوتەمەنیەکە نایە. باسی ئاوی شەکان تۆڕی ئاوی شارەکەش وەک پێویست نییە لەنەوەش گرفتێکی ترە خەڵک زیاتر پشت بە بیرە بەسێت. بەخوا خاڵۆ گیانی سێ بە عام بەڵێ خەریکە وشکە ساڵی ڕووی کردووەتە هەموو کوردستان ئاوی بیرەکان کەمی کردووە ئێمە منێکێکی وەکو خۆم وەکو ماڵی خۆم باوەڕی بێ ماڵی ڕۆژی وایە دەبێ ئاو ناگرم بەڵام ئیتر ئەوەیش بارێکی قورسە لەسەر خەڵک. ئێرە سەبەتەی خۆراکی هەموو عێراقە یعنی زۆربەی منتەجاتەکان و بەرهەمەکان هەم لێرە ئەڕۆ و بەشێکیان لە دەواازەکەەوە بەڵام بەڕاستی ئەم بێ خزمەت گوزاریە یعنی قەزاکە نە ئەبوو زیاتر خزمەت بکرێت خاڵۆ گیان قسەکە زۆر تەواوە و فەرمایشەکە تەواوە بەڵام پێنجوێنی ئێمە داهاتێ زۆری بە بۆنی ئەم مەرجی باش ماخۆکە نێودەوڵەتیە بە سارە پارە برێتە خوارەوە ئیسفادەکەی بۆ خەڵکی پێنجوێن نییە یعنی خەڵک تەواو بێزار بووە نەوەڵا برا ئیسفادەکەی بۆ خۆیان بۆ میلەت نیوتە بە دوو ماش بە دوو مانگ معاشێگەیەن خەڵک بەڕاستی بێتاقەتە. ئێستا کەسێک ئەمە گرەی و کوڕ و کوڕەزاکانیش هەموویان بێکارن خەڵک وازانێ بۆ نیە مەرزەوە کورە هەمووی بەخوا قوربان گەنج هەیە ئالەم بازاڕە دازاری بۆ پەیا نابێ وەیسی ئەم یەک دوو مانگەیە ئەم دەشت و دەرەیە سوپاس بۆ خوا تۆزێ باشە بەڵام دوای ئەوەی تر حساب کە سفرە ئیتر قوربان ئەگەر عەدالەت و یاسا و قانون بێ و کار بەدەستی باش بێ بەخوا برا بەشەم یەکا بەس کاکە نایەن ئەخورێت. باوان جا پێویستی بەچی نییە پێویستی بەچی نییە پێنجوێن هەر کەسێک هاتۆ مایکێکی پێ بووە هەنێ قسە وەرەگرێ ئەڕوات خواحافیزەکە لە پێنجوێن و کۆتاییە. باشە یانی تەنها ڕۆژنامەنووسەکان یەن بەدەمتان و؟ بەخوا وانیش بە کەمییەن. ئاوا بە کەمییەن واتە حکومەتیش پەراوێزی خستوون. کورە من پێ دەڵێم عامی ئەوەی کە ئیش بەدەست بێ هەمووی کۆتایی هاتووە. باشە کا حاجی هەندێک ئەڵێ ڕێگاوبانەکانمان وەکو پێویست نییە باشە هەنێک ئەڵێ وەڵا تۆڕی ئاوەکەشمان باش نییە هەنێکی تر ئەڵێ ڕێگای سەیران سەیرانبەن و ڕێگای ناوچە گەشتیارەکانمان خراپە هەنێکی تر ئەڵێ وەڵا ئیش هەر نییە بۆ گەنج تۆ ئەڵێی چی؟ بەقوربان زۆر لەو قسانە کراوە فقط ئەساس ئەوەیە کە کرا خەڵک ئیسفادەی لێ بکا کە من حکومەت گوێ ناگرێ ئیسفادە نەکەم قسەی چی بکەم یعنی حکومەت گوێ ناگرێ کورە نەک حکومەت هیچ کەس گوێی نەگرتووە نە حیزب گوێی گرتووە نە حکومەت گوێ ئەگرێ لە خەڵک یەن عەزیەتی ئەو خەڵکە فەقیرە ئەدەن بەم کە مایکێک و قسەی ڕەسم گرتن و دوایی خوا حافیز دوای ئەوە دوو سێ ساڵی تر کاتی دەنگانە و یەنۆ دەست پێکەن و ئەو خەڵکە خوا حافیزیەکە. مەسەلەی زستانەکەشتان سەختە مەسەلەی نەوت و بێ نەوتی و. پێنجوێنە پێنجوێن تایبەتیە. باشە نەوت چەند بەرمیلتان پێویستە و چەند سەرفەکەن و چەند وەرەگرن؟ ئەگەر بمانەنێ حەج ماڵە هیچی نەوێ چوار یەوێ تا هەشتیش. بەس کە نەبوو چی ئەکەیت ئەبێ بیکڕی. هەیە بە ناچاری دار ببڕێتەوە ئەوانە بۆ. وەڵا مەجبوری خۆ کابرا خۆی ڕق نەکاتەوە مناڵەکانی تیا بچێ لەبەرەوەی کە قاچاقە بێ نا شتی وا نییە نەوەڵا. واتە پێنجوێن لە هەموو ڕووێکەوە پەراوێز خراوە؟ لە هەر شتێکەوە تۆ دەستی بۆ بەریت لە ژیانی ئیسانا بە عەمەلی ئیسان بێ پەراوێزە هەتا کۆتاییەکەی. ڕێگاوبانەکانیشتان خراپە ڕێگای هات. عامیشت بە ڕێگاوبان و بە ناو شارەکەی و بە ناو ماڵەکان و بە هەموو شتەکانی پەراوێز خراوە تەنها کاتی دەنگانە یەن سەلام عەلەیکم هەنێ قسە ئەکەن دوای ئەڕۆن تا کاتی دەنگانەکەی تر کەس نیە بڵێ کوێ نەریت. باشە لە کاتێکا ئەم شارە سەبەتەی خۆراکی هەموو ئێراقە هەرچی بەرهەمی مونتەجاتە لێرەوە ئەڕوا جا بە ئێمە چی؟ یانی خێری نەداوەتەوە؟ جا بە ئێمە چی کاکە تۆ لەسەر ئاو بخەویت و لە تینا بخنکێی بە تۆ چی؟ وایە؟ چ دەوریکە هیچ. کورە ئاو نییە کورە کۆڵانەکان قیرتاو نییە جا ئیتر چیتر هیچ بەخوا هیچ شتێکی نییە. بە ڕێگاو بان و بە ناو شارەکەی و بە ناو ماڵەکان و بە هەموو شتەکانی پەراوێز خراوە. پێویستی بە ڕێگەوبانە، بە جادەیە، بە هەموو شتێکە، جار پێویستی بە ئەوەی کە تۆ بڵێن لەم سەر عەزاب پێویستی پێیەتی. ڕێگاوبانی هەر نییە کامە ڕێگاوبانە بەقوربان. پێویستی بە ڕێگەوبانە، بە جادەیە، بە هەموو شتێکە، جار پێویستی بە ئەوەی کە تۆ بڵێن لەم سەر عەزاب پێویستی پێیەتی، چونکی پێنجوێر زۆر زۆر مەغدورە لە ڕاستیا. پێنجوێن تا ئیسا کاتێ زیاد لە دە جار تێک چووە و چاکۆ کراوەتەوە. کەسێ نییە لەم وڵاتە پرسیارێ بکا بڵێ ئەرێ ئێوە بۆچی چیتان بەسەر هات و چیتان بەسەر نات و خۆم سێ ماڵم لەم ماڵە بەجێ لەم شارە بەجێڵاوە دوایش وتیان تەعویزی بۆ کەم تەعویزەکەشیان بۆ نەکردین حەچیەکمان پێ ئەڵێن هەمووی هەر درۆیە ئیتر تەکەوایە من سەری ئێوە یەشێنم. باشە لە کاتی بانگەشەکان ئەیەنەوە داوای دەنگتان لێ بکەن؟ لە کاتی هەڵبژاردنەکان ئەیەنەوە داوای دەنگ کەن؟ بەڵێ ماڵ و ماڵ ئەگەڕێن هەتا ئیشەکەیان تەواو بێ گەر ئیشەکەیان تەواو بوو ئیتر نامان ناس. ڕێگاوبانەکە خراپە ئەڵێ ڕێگاوبان خراپە هەمووی خراپە خزمە ئاویش وەکو پێویست نییە تۆڕی ئاوەکە تۆڕی ئاوی ماڵانیش ئەڵێ هەمووی پشت بە بیرە بەستێ. تۆڕی ئاوی ماڵان هەمووی پشتی بە بیر بەستووە، ئەوە ئێمە تەنکی ئاومان هەیە لەویانە چەند ساڵە پاکۆ نەکراوەتەوە، ئەچین بۆ شارەوانی ئەڵێن با خۆمان پاکی کەن و ئەڵێ ئەو مشکیلەی ئێوە نییە، یەک ئەژنۆ خۆڵ و قوڕ و کرمی وا تیا. مەبەست ئەو تەنکیەی کە بۆ گەڕەکێکە. بەڵێ مەبەستم ئەو تەنکیەیە. گەڕەکی کوێ بار پەیامەکە بڕوا بۆ شارەوانی پێنجوێن. گەڕەکی هینە بووبانە. بووبان. ئەم بەری ناوشاخانە ئەو بەری بووبانە. ئەوەیە بەسەر ئەو یاڵۆ. لە بۆن مزگەوتی بن گردۆ. یانی حەوزەکە قوڕ و خۆڵی تیایە کەچی پێتان ئەڵێ هیلاقەتان نەبێ پەیوەندی بە ئێوە نیە. ئێمە ئەچین بە شارەوانی ئەڵێن با خۆمان بێین پاکی کەینەوە خەڵکەکە ئەڵێن نەخەیر ئەوە مشکیلەی ئێوە نیە. مشکیلەکەش ئەوەیە کرمی وا تیا یەک بز درێژە. یانی ئاوی خواردنەوەی گەڕەکێک لە پێنجوێن کرمی تیایە؟ کرمی تیایە چن سەری بەن. شارەوانیش ئەڵێ ئێوە ئیلاقەتان نەبێ؟ ئەڵێ ئەوە مشکیلەی ئێوە نییە. مشکیلەی ئێمە نییە با ئەوان بچن پاکی کەنەوە بۆ ئەو خەڵکە. هەتا ڕۆژی ئاو هەیە دە ڕۆژ ئاو نییە. ڕاستیش ناکەن ئاوەکە بەڕاستی یەتە ناو مەشروعەکەوە. گەندەڵی لە تیاکەن. زۆر بێتاقەت و بێزار دیاری هی ئەوەی ئەم بەرپرسانە هەستەکە گوێیان نییە گوێ ناگرن. بێت جا چۆن بێتاقەتیە بۆ ئەمە نەبێ بۆچی باشە ئێ بنەوای بۆ مینە سەر دەلیای نەوت و بەنزین و گاز و هەموو شتێک و ئەوە سێ مانگە معاشیان نەداوە بۆ خەڵکە بێتاقەتی بۆچی باشە خۆی من نە عەرزمان هەیە نە تەماتەمان هەیە نە شووتیمان هەیە خەڵک بەوە ئەژی ئەقەلی کەم هەر دوو مانگ جارێ با معاش بن بەو خەڵکە و پێی بژی و مۆزوعەکە ئەوەیە ئەگەر ئەمانە یەک تۆز یەک تۆز بە خۆیانە بچنۆ بە بەری وە ماوە بە خۆیانە نەچنۆ وەزعەکە شلوقە بێ لەمە خراپتر لەوانی شتێکە چێ ئێمە لە کاتی سەردام حسینە دڵمان زۆر خۆش بوو حەشتێکمان بەسەر هاتە ئەمان و ئۆخەی ئێمە پێشمەرگەمان هەیە ئەمە بووە کە بینیمان دارێک کە سێبەری نەبێ وێ لە بنەکەیا بیبڕیتەوە وایە ئێمە تاکەی بناڵین بەم دەردەوە ئێمە ڕقمان لە حکومەت نییە بەڵام حکومەت ڕقی لە ئێمەیە ئەگەر ڕقی لە ئێمە نەبێ بۆچی وا ئەکا لەو میلەتە بۆچی ئەو میلەتە ئاوا بغدێنن تاکەی ئێمە بەرگەی ئەمە بگرین وەڵای ڕقمان لە حکومەت نییە وەڵای حکومەتمان خۆشەوێ بەڵام ئەوان خۆیان وایان کردووە خەڵک ڕقی لێ بێت. خورماکە خورمای کوێ کوێ؟ خورمای پێ هینە لە سلێمانی هاوردوومە. لە سلێمانیوە. ئەی بەرهەمەکانی پێشەوە؟ ئەوانەیش هی خۆمانەیە پێنجوێنی ئەوە هین پێنجوێنە ئەوانەی پێنجوێنێ ترێکە تەماتەکان هین پێنجوێنە. باشە پێنجوێن سەبەتەی خۆراکی هەموو عێراقە باشە؟ لەو لاوە گومرگی هەیە و مەرزی هەیە و داهاتی هەیە و گەشتیاریە و پارەی باش پارەی باشی بۆ حکومەت تیایە ئەی پارەی باشی بۆ ئێوە تیایە؟ بۆ فەقیر تیایا نییە نەوەڵا سەرمایەدارەی خوا تیا نییە نەوەڵا. پێنجوێن پێویستی بە چییە ڕێگاوبان ئاو چی؟ ڕێگاوبانی هەر نییە کامە ڕێگاوبانە بەقوربان ناوە هەموو ئەگەر تۆ باسی داهینی پێنجوێن کەی بەس مەرجەکەی باشمان کە هەینی ڕۆژێکی بەش ئەم جادەکە تا سلێمانی چاکی کە. نایانەوێ و یان ناتوانن؟ وەڵاهی ئەیانەوێت تیایا قەرچی نەکەن. ئەیانەوێ بیخەنە گیرفانەوە؟ ئەرێ بەخوا بۆ گیرفانە بەس ناوێرم قسە بکەم. بۆ ناوێری؟ ناوێرم ئەیتر. هەڕەشەتان لەسەرە؟ نەوەڵا نەوەڵا هەڕەشەی چیم لەسەرە. باشە کەواتە ئەی ئیش و کاری گەنج هەیە یان ئەویش کەمە؟ نە بەخوا کەمە ئیش و کاری گەنجی چی من داهاتی من لەسەر و عارەبانەیە ئا ئەوەیە ڕەفیقی من نەبیا لە ماڵەوە بوایە وسە مەعاشی بوایە. واتە ناچاری وای لێ کردووی بێ ئیش کەیت؟ ئەرێ وەڵا ئەی هەر سەرخێزان بەوە بم بەڕێوە. ئەڵێن ئاوی خواردنەوەکەشتان وەک پێویست نییە. ئاوی خواردنی چی بەخوا ئەلئان ئاها ئەوە وشکی کردووە قەسابخانەیە کە لەوێ ئاوەکەی بیرەکە وشکی کردووە ناتوانێت دەستکاری کە. یانی پشت بە بیرە بەسن ئێوە؟ ئەی تۆڕی ئاوی حکومەت؟ ئاوی حکومەت هەیە بەس کەمە ڕۆژ لە ڕۆژێک ئەویش کەمە. کەمە یانی گرفتی ئاویش هەیە؟ ئەرێ وەڵا هەمانە. ئەبوو پێنجوێن خزمەتی زۆر بکرێ مەرزی هەیە گەشتیاریە. هەموو هەموو شتێکی عێراق لە بەغاوە تایە تەرە بەسەر پێنجوێنەوەیە کاکە زەوی و زاری گشتی بەدەست میلەتی شارە زورۆیە لە چەمچەماڵ هەتا یەتە ئێرە وا بەسەر پێنجوێن و تخوا نەیبڕێ دوو مەرزی وا لەسەر هەموو ئیسە نیوەی ئێران وا لە پێنجوێنە کەساباتەکە. کەچی پێنجوێنەوەش حاڵەکەی. ئەمەش پێنجوێنەمە حاڵەکەیەتی بەڵێ. خزمەتگوزاری زۆر زۆر کەمە. جارێ ئاو هەر زۆر کەمە جادۆبانی ئەو کۆڵانانە زۆر خراپ بووە هەر زۆری نیەتی چیمان پێویستە وەڵی گەنجەکانمان ئەم لە مانگی چوار و ئیشێ تا مانگیان ئیشیان نییە زۆر بەمان هەیشمان نییە ئەویش کرێکاری و فەلاحەتەکە فەلاحەت و کرێکاریە ئینا ئیش زۆر کەمە لێرە ئەرە وەڵا لە ڕووی ئاوەوە ئەڵێن ئاوی خواردنەوە تۆڕی ئاوەکەش خراپە و ئاو کەمە وەڵاهی تقریبا مانگە بێ ئێمە ئاوی بەلعمان نەگرتووە حەد نەمانگرتووە نەوەڵا ئەرێ وەڵا پشت بە بیرە بەسن بیرەکان وشکی نەکردووە بێ خەبەرم لێی ئەوە داری ئاو خۆی ئەزانێ ئەی ئێوە خۆتان پشت بە چییە بەسن بیری ماڵان بیری ماڵان ئەی بیری ماڵان وشکی نەکردووە زۆری وشکی کردووە زۆری ئەو دراوسێ ئێمە ماڵی ئاوا بێ ئاومان داتێ و وشکی نەکردووە بیرەکەیان ئەرێ وەڵا ئەی لە ڕووی بابەتی ڕێگاوبانەوە دۆختان چۆنە ئەوە تا پێنجوێ نەبینی کە لە سلێمانیەوە چۆنە سەیرانبە نەبینی مەنتیقەی گۆڵێ و سەیرانگاکان نەبینی باشە بۆ؟ برای ئازیزم ئەو زەختەی لەسەر پێنجوێنە جادوبانەکەی هەڵگری نییە بە حەقەت ئەبێ جادوبانەکەی دەستکاری بکرێ ئەبێ سایدی بۆ جیا بکرێ حتا خەت قوتێکی جادەکانیشی نییە زۆر زەرورە پێنجوێن لە ڕووی جادوبانەوە ینی لایەکی لێ بکرێتەوە لەبەر ئەوەی ئەو هەموو ئیتیحامە لەسەر پێنجوێن قەناعەت کە دوو بەرامبەر خەڵک زیان لێرە بەپێی هەڵگری شوێنەکە جادوبانەکەی زۆر خراپ بە حەقت. مەسەلەی ئەم بوونی مینەش لە ناوچە شاخاویەکان حەق نییە پاک بکرێتەوە بۆ ئەوەی زیاتر خەڵک بتوانێت سوود لەو ناوچە شاخاویانە وەرگێ بە تایبەتی بەرهەمی لێیە ئیسا بەشێکی زۆر لە خەڵکی پێنجوێ کاتێ دوور بێ چوونەتەوە شوێنانە یان قاچیان پەڕیوە یان ژیانیان دەستداوە بەڕاستی ناکرێت پاک بکرێتەوە لە هەشتاوهشتەوە شەڕی عێراق تەواو بووە هێشتا هەر مین لەم ناوچە شاخاویانە هەیە. دروستە نەک هەر مەنتیقەی پێنجوێن بڵێین بۆ شیان و میشیاویش ئێران کاتی خۆی کە دایناوە لە دوو هەزارەکانە هێنایەتی لە خاکی عێراقە دایناوە دایری مەدای زۆری میمە یعنی کوێستانەکانی شیان و میشاوی زۆری ئەڵغامە ئێران داینەوە هاتۆ لە خاکی عێراقە دایناوە داواکاری ئەوان شدا بکرێت. گوێبیست بوون لە بەرنامەکەدا بەشێک لە هاوڵاتیان وتیان ڕێگای سەی سادق بۆ پێنجوێن یاخود سلێمانی بۆ پێنجوێن وەکو پێویست نییە ڕێگای مەرج سەیران بن وەکو پێویست نییە ڕێگای ناوچە گەشتیارەکان وەکو پێویست نییە باسییان لەوە کرد تۆڕی ئاوی شارەکە وەکو پێویست نییە و ئەتوانن بڵێن کەمتر سوودی لێ دەبین و زیاتر بیر بیرەکانی ماڵ خۆیان و دراوسێکانیان سەرچاوەیە و وتیشیان بەڕاستی ئەگەر هەلێکی کار هەبێت تەنها لە وەرزی هاویندا ئەویش پەیوەستە بە بابەتی کشتوکاڵ و بەرهەمەکانەوە ناوەکو تر گەنجانی شارەکە بێکارن و باسیان لەوە کرد بە گشتی پێنجوێن پەراوێز خراوە و لە وەرزی زستانیشدا پێویستیان بە چوار بۆ پێنج بەرمیل نەوت هەیە تەنیا بەرمیلێک بۆ دوو بەرمیل وەردەگرێت بە نرخێکی بەرز و معاناتی دیکەی زۆریان هەبوو باسیان لەوە کرد کە بەراورد بەوەی کە پێنجوێن سەبەتەی خۆراکی عێراق و خاوەنی دوو مەرزە و لە هەمان کاتیشدا ناوچەی گەشتیاریە بەڕاستی وەکو خۆیان وتیان وەکو پێویست نیە و خزمەتگوزاریەکان لە ئاستەوە حیوانتان نییە تا بەرنامە و بەیەکگەیشتنەوەیەکی دیکە بەو خودایەتان دەسپێرم کە سپاتە زایە ناکات.